ڕێکخراوی هاواری خێرخوازی دوو خانووی بۆ دوو ماڵی کەمدەرامەتی بێ باوک دابین کرد، هەرچەندە ژمارەیەکی زۆر لە ڕێکخراوەکە ناویان تۆمار کردووە، بەڵام پێدانی ئەم خانووانە بە تیروپشک بۆ دوو ماڵ بووە کە دۆخی داراییان لەو پەڕی خراپیدایە. سوپاسی خێرخوازی هاوارەکەین حەوت مناڵی بێ باوکم هەیە لە هاوار موچەی مانگانەمان بۆ دابینەکەن جلوبەرگمان بۆ دابینەکەن خواردنمان بۆ دابینەکەن ئیستا هەڵسان ئەم خانوویانە بۆ دابین کردوین زۆر سوپاسیان ئەکەن خوای گەورە خێریان بنووسێ خوای گەورە پاداشتیان بداتەوە. من زۆر زۆر سپاسی ڕێکخراوی هاوارەکەم کە بۆ تەقریبەن دوو ساڵە من مووچەیەکیان بۆ مناڵەکەم مناڵی هەتیوم هەیە مووچەیان بۆ بڕینەتەوە لە خواردن لە هەموو شتێک هاوکاریمان بوون بەڕاستی ئێستاش خانوویەکیان ناوینەتێ لە کرێچێتی ڕزگاریان کرد من زۆر زۆر مەمنونیانم بەڕاستی یانی چەندێکە ئەوان هاوکارمان نەبوونە ینی نەمەتوانی بەڕاستی مناڵێکی نەخۆشیشم هەیە هاوکاریان کردوم زۆر زۆر مەمنونیانم. ڕێکخراوی هاوار مانگانە مووچەی بێ باوکان دابەش دەکات، جگە لە مووچەش پێداویستی قوتابخانە و جلوبەرگ و خۆراکیان پێدەدات، پێشتریش خانووی بۆ چەندین خێزانی منداڵی بێ باوک بەکرێ گرتووە و کرێکەی خستۆتە ئەستۆی خۆی. ئەم خانوانەی کە ئێوە ئەیبینین ئەم خانوانە دروستمان کردووە بۆ مناڵانی بێ باوک ئەم خانوانە وەقفە کە خەڵکی خێرخواز هاوکاری و یارمەتی ڕێکخراوی هاواریان کردووە بۆ ئەوەی ئەم خانوانە ئێمە بین بە خێزانی مناڵانی بێ باوک ئێستاش ئەوەتانێ ئەم خانوانە کیلەکانمان هێناوە و خێزانەکان لێرەن ئەم خوشکانە ئێستا خانوەکانیان تەسلیم ئەکەین و ئەیانینێ بۆ خۆیان. ئێمە لە ڕێکخراوی هاوار هەمیشە و بەردەوام لە خزمەتی مناڵانی بێ باوکا بووین. ڕێکخراوی هاوار بێجگە لەوەی کە هەموو دوو مانگ جارێک مووچەی مناڵانی بێبەشی بێباوکی دابەش کردووە بەسەریانە، بەردەوام بووین لە پێدانی جلوبەرگ و بەشە خۆراک و قڕتاسیە و نەوت و پێداویستیەکانی ژیان کە چیمان توانیبێ بە هاوکاری خێرخوازان بە پشتیوانی خوای گەورە خزمەتی مناڵانی بێباوکمان کردووە. ئەم دوو خێزانە دوای چەندین ساڵ لە کرێچێتی توانیان بێنە نێو خانووی خۆیانەوە، هەروەها دەستخۆشی لە خێرخوازان و رێکخراوەکەش دەکەن. کۆمەڵی دادگەری لە رێگای رێکخراوە خێرخوازییەکانیەوە و وەک نێوەندێک لە نێوان خێرخوازان و هەژاران ساڵانە چەندین خانوو بۆ کەمدەرامەت و منداڵی بێباوک دابین دەکات و لە چەند رێگای دیکەشەوە خزمەتیان پێدەکات. رامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.